ئێمە چاوەڕێی بەهار بووین و لە پڕێکدا بەهارمان وەک پاییزی لێ هات. دڵ و دەروونی پڕ جۆشمان لە ناکاو وەک وێرانەی لێ هات. لە کاتێکدا هەموو لێدانی دڵەکان بۆ ئێمە بوو، سینە و ناخمان وەک گوڵشەن بوو، لە ناکاو وەک گوڵخەنی لێ هات. من مامۆستام، مامۆستایەک بیری قوتابییەکانی دەکات. بە دووری لە قوتابییەکانم مات و پەشێو و ڕەنگ زەردم. ئێستاش وا بۆنی بەهار دێت، ئەو بەهارەی نەمانبینی. چەشنی ئەو خاکانەی بە حەسرەتی ئاوەوەن. کەمێک ماوە بە قوتابخانە، پۆلەکان، قوتابیەکانمان شاد ببینەوە. ئەگەرچی لە شوێنی جیاوازیش بووین، بەڵام دڵەکانمان هەر لەگەڵ ئێوە بوو. بە خۆشی شادبوونەوە بە ئێوە و جەژنێکی دیکە دەکەین. ئەمڕۆ جەژنی مانگی ڕەمەزانی سوڵتانی یانزە مانگە. جەژن لە هەموو لایەکتان پیرۆز. قوتابخانەکانی ڕووناکی هەولێر، عشق و نیولیفەر.